ساڵانێکی زۆرە سەرقاڵی دروونی جلوبەرگی پیاوانە، بەڵام هیچ ساڵێک وەکو ئەمساڵ قەیرانی دارایی کاریگەری نەبووە لەسەر پیشەکەی. سەعید ئومێدی هەبوو بەوەی نزیکبوونەوە لە جەژنی ڕەمەزان پیشەکەی ببوژێنێتەوە، بەڵام نزیکی جەژنیش نەبووە هۆی فریادڕەس. پێشتر خەڵکانێکی زۆر ئەهات قوماشی لە لای خۆمان داوا ئەکرد ئێوە خۆتان قوماشێکی باشمان بۆ بکەن و خەیاتیەک تا ڕادەیەک کێشەی پارەکەی کەمتر و بەڵام ئیسا وە بۆنەی بێ مووچەیی و بێ قەیرانی داراییەوە خەڵک ناچارە ئەچێ لەسەر سەیارەکان ئەگەڕێ کام قوماشە هەرزانە ئەڵێ ئەوم بۆ بدورن مویمۆتە قاتێکی بێ. قەیرانی دارایی و دواکەوتنی مووچە ماوەی زیاتر لە 10 ساڵە لە هەرێمی کوردستان بەردەوامی هەیە، قەیرانەکە جیا لەوەی گرفتی دارایی بۆ مووچەخۆران دروست کردووە، بازاڕ و کاری خەڵکانی کاسبیشی سست و لاواز کردووە. لەگەڵ ئەوەیە کە خەڵک پارەی پێ نییە، خەڵک میزاجیش تەواو نییە ڕاستەکەی خەڵک بڵێین بە واتایەکی تر خەڵک دڵخۆش نییە بەوەی ئەم بارودۆخەوە کە ئێستا لە بڵێین لە بازاڕ دروست بووە لە وڵاتمان دروست بووە. ئەویش هۆکارەکەی قەیران و بێ پارەیە، ڕاستی بێ مەعاشیە. پێش قەیرانی دارایی جلوبەرگ و پێڵاو لە کاتی جەژن و بۆنەکاندا کڕیاری لە هەموو شمەکەکانی تر زیاتر بوو، بەڵام ئێستا دۆخەکە گۆڕاوە و ئەوان زیاتر بێ بازاڕن. وەکو ئەبینی ئێستا کە بۆنەی جەژنی ڕەمەزانی پیرۆز لە پێشە، وەکو ئێستا ئەبێت یانی لە هەموو مانگەکانی تر زیاتر بازاڕ قەرەباڵغ بێت، زیاتر خەڵک پێداویستی و جلوبەرگ و شتومەکان بکڕن، بەڵام لە ئێستایا خۆت دەبینی دوکانەکان هەمووی ڕووی لە شۆڵی کردووە بە بۆنەی نەبوونی مووچە و بوونی قەیرانی زۆر لە هەرێمی کوردستان. قاتە دوورین و ئەیکەینە دارە ئیتر. دوکانەکەی سەعید تەنها دووچاری بێبازاڕی نەبووە، بەڵکو ژمارەیەکی زۆر جلوبەرگیشی بۆ کڕیارەکانی دوریوە، کەچی بێپارەیی وایکردووە جل و بەرگەکان نەبرێنەوە و بە هەڵواسراوی بمێننەوە. خوانی بڕی ئەو هەموو قاتەمان دوورە ئی خەڵکە بۆ جەژن هاوردیەتی بۆ ئەوە هاوردیەتی قاتەکەی بۆ بدون بەڵام معاشی نییە پارەی نییە ناتوانێت پارەی قاتەکە واسڵ کا تێت لێرە سێرێکی قاتەکانەکە ئەڵێ دوایی تێمەوە بەشکەمە خوا معاشێکمان بدەنێ خوایە معاشەکەیان بدەنێ ئێمەش دوعای بۆ ئەکەین. هەرێمی کوردستان هۆکاری بەردەوامی قەیرانی دارایی دەخاتە ئەستۆی عێراق و تۆمەتباری دەکات بە گەمارۆخستنە سەر هەرێم، لە کاتێکدا عێراقیش هەرێم بە پابەندنەبوون بە ڕێکەوتنەکان تۆمەتبار دەکات. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.